براڕۆ. لۆ چیوان خەتەرە براڕۆ. سلاو، بەخێر بێنم بۆ ڤیدیۆکی لە channel ەکەم، لە channel ی مەبەست کینگ، لە ستۆدیۆی خۆم کە وەکو حەمامە. بەڵێ، با بێمەوە بێژم yo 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 yo. اینجا بەخێر بێنەوە دووبارە. وەکو وتم لە ڤیدیۆکەی پێشوو، ینی ئادام ڤیدیۆ پێش دەکات، چەند دوو ڤیدیۆ پێشوو، ئەوە لە ڤیدیۆ یوتیوبەرەکان قسفیان کردم. لەو ڤیدیۆە وتم ڤیدیۆ داهاتوو ئەوە ئەبێ کە من reaction بۆ یوتیوبەرانە ئەەکەم کە reaction یان بۆ 5 دلار کردووە. ئەمڕۆ سەیرەکەیم بزانین reaction یان چۆن دەبێ. باشە، نازانین تا کورسە 5 دلار چییە. دیارە تۆ ئەفسانە نی، چونکە بەس ئەفسانەکان نازانن 5 دلار لە چی هاتووە. واگە تاکو ئێستاش تۆ لە گروپی 5 دلاریش نی، لینکم دانەوە تا join کی. ئێستاش با بچینە ناو ئەلە ڤیدیۆکەوە. بەس پێشەوەی دەست پێ بکەین، ناڵێم channel ێکم بۆ هێناوم، چونکە من ڕێکلام و شت ناکەم و شتانە، بەڵام پێشەوەی دەست بکەین لایکی ڤیدیۆکە بکەن. تەمام، هەرەوەندە. طبعا ئەوە یوتیوبە تا بەس بێ تاوم کە بە قورئان زای دەڵێم یوتیوبە کاکەم کە زەحمەت دەزانی ئەو یوتیوبە. okay، search بۆ مەبەستکین یاخود 5 دلار دەکەم، ئەو ڤیدیۆیانە دەدۆزمەوە کە لەسەر گروپی 5 دلار کراوە و ئیتر تەمام. ئێستا طبعا ئەوە part یەکە لەسەر reaction بۆ ئەو یوتیوبەرانی کە لەسەر 5 دلار کردویانە. ئیتریشەکەم ئەگە حەزت کرد reaction بکەی، منش reaction ەکەم. بەڵێ، بەس کینگ 5 دلار خراپترین گروپ. What? سەما وەچێ خەوتووە؟ وەرە بڕۆی. بەسە دەنجی بەمێ. بەیانی زوو هەستی. ئێ. هەستی چی بکەی؟ ڤیدیۆ دروستکی. زۆر so very sad، زۆر. وەڵا چیەکەم بۆ یوتوبمە، کەچی خەڵکیش لایکی ناکا و subscribe channel ەکەو ناکا. بسام جاران جوانتر قژ هەلو چۆن جەماعەت فەسەلەقان وەرش قەل هەر شتێ بەگەڕێن وەلاتان. What? ئەوە چی گوتێک دەخرات دووبارە؟ جاران جوانتر قژ هەلو چۆن جەماعەت فەسەلەقان وەرش قەل هەر شتێ بەگەڕێن. بەسە وتی چی؟ هەلو چۆن جەماعەت فاسلەیە قەل مریشک هەر چۆنێک بێ جەماعەت، شتێکی وا بوو؟ هەلو چۆن جەماعەت فەسەلەقان وەرش قەل هەر شتێ بەگەڕێن وەلاتان. وابزانم ناوی پشقلی هێنا، بەس باوەڕ ناکەم پشقلە شوێ وەرە. هەویش نییە لە خۆمەوە دڵی پشقل خۆشەکەم، چونکە بێناز کراوە دوو سێ ڕۆژە. بەس چاوەکان دیار بێ، چاو مەستەکانت. ناوە ئەین لەسەر channel ەکەمان کە بۆچی subscribe مان دەرخستووە. کاکە گیان نەزانی چییە، کاکە گیان بۆ subscribe ناکەم؟ وەڵڵاهی زۆر عەیبە بۆتەوە. لێ هاو بەو نەوعەی ئێستای بین دوای ساڵێک 400 subscribe مان زیاد کردووە، وابزانم ساڵێک زیاتریشە، ئەویش لە سای کێوە؟ لە سای ئێوەی گوڵ و دڵەوە. چەند subscribe ە؟ 1.47 1470 subscribe. Okay، جار لایک ناکەم، بەس جەماعەت بڕۆن subscribe ی کەن. مادەم جەماعەت لە ساڵێک 400 subscribe ی زیاد کردو، باشە نازانم لەوانێ دەمێک هەیە، لەوانێ دوو ساڵ سێ ساڵ هەبێ. باشە okay، بزانم ئەتوانن، نازانم ئەگە ئەتوانن، بزانم ئەتوان بە یەک ڤیدیۆ 400 بۆ زیاد کەن یەکسەر یاخود نزیکی 1000، ئەوە بڕۆن subscribe ی کەن. دا نازانم تو چی لەسەر 5 دلار ئەڵێ، ئیتر ئەگە بزانم قەسف 5 دلارەکەی دەڵێم subscribe ی لادەنەوە، ئەو شتان ناخوا. کە لە 70% بینەرەکانمان سێرمانەکان و subscribe یان نەکردوین. reaction ی من بۆ گەشتنم بە ئەوە چییە؟ هێدفۆن هێلکەڕۆ لەگەڵ مەبەست. What? بەسە ینی من هێلکەشم بۆ دروست کردووە، بەسە تو دوبا جاری با سەیری بکەم زان 5 دلار لەکوێ. سی چۆن پێک. زۆر سپاس بۆ ئێوە. ئەوە گەشتین بە 1000 subscribe. زۆر زۆر سپاستان ئەکەم جەماعەت. ئەتوی لێرە زۆر بچووکە لە چاو ئێرە، یعنی زۆر کۆنە، زۆر کۆنەوە گەشتە 1000 subscribe. لە سای ئێوە بوو کەوا گەشتم بەم ئامانجە گەورەی کەوا خۆم داونا بوو بگەم بە 1000 subscribe. پیاونی نەگرت بنێگەینە 2000 subscribe دەی. کە بگەم بە 50 subscribe. درۆزن. یا دامنا بگەم بە 100 subscribe. درۆزن. یا دامنا بگەم بە هەتی بەس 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 5 دلار. پیرۆز بە جەژن خۆمان دەکات و بەسە ما گوێ لێ ناگرم. ئەڵای ڕاست. کاک گیان بە کورت و مختصری ئەگەر voice message ێکە بۆ هاو play وی کرد، ها لە یەکەم play یکە. ئەگەر گوێ لەو مۆسیقایە بوو ئەو دەستی لێ بشتوو سەیری مەکە و گوێی لێ مەگرە. گروپی 5 دلار گروپێکی زۆر جوانە. یعنی ئێ باشە بۆ ئەڵێ خراپترین گروپە. Okay، okay، wow nice clickbait بژی. Okay، ئێ، ئەم دەیڵە. نا، بڕۆین جارێ. بەڕاستی پۆستی زۆر خۆش و جوانی دیارن. ئەی پۆستەکان بە مانای وشە کۆمیدیە. ئێ. یعنی وەکو هەنێ هین نییە، وەکو هەنێ گروپ و هەنێ page ی تر نییە. یعنی بە زۆریانە خۆیان هەزلیە، بەڵام بژێ. هەزلیە. بخۆم. وە لایک. 5 دلار یەکەم گروپە تا ئێستا بینیبێت لە کوردستان. یعنی ئەوەنە پۆستەکانی بەقوەت بێ. کاتێک دەچمە حەلاق لە نوێ سەرداشین، کاتێک تەواو دەبم. باش. وەڵای ڕاست. سێ حاڵی من کە. لە هەستە تێگەم. وایان لێ کردووە. سات forever. باشتمان. بژی سات forever. درەمە subscribe خۆم کرد. قەسف کرد لە فەیسبوک مەبەست کینگم گروپی 5 دلاری. بۆست ئەوها نییە بۆستێک دقە بەس بەڕێش خەم. گروپی 5 دلاری قەسف کرد لە فەیسبوک مەبەست کینگم. نا قەسف کرد مەبەست کینگم لە فەیسبوک گروپ 5 دلاری. ئەی ئەوش نابێت. بەستە مەبەست کینگم قەسف کرد لە فەیسبوک گروپی 5 دلاری. نا ئەوش نابێت. نا okay مەبەست کینگم قەسف کرد گروپی 5 دلاری لە فەیسبوک. ئێ وەڵا هەر دەبی ئەوە بێ. سلااو چۆنی؟ سڵاوتان لێبێت هاوڕان هافۆ باش سلااو لە تۆش. خۆشەویست پێتان گەیشتینەوە لە ڤیدیۆیەکی نوێ ڤیدیۆی ئەم جارەشمان دەچینە ناو گروپی 5 دۆلار گروپی مەبەست کینگ دەچین قەسفی دەکەین. لەمادەگە گروپ 5 دۆلار شتێک لات لێ لەم مەکەن باشە. هاوڕێن تەنها بۆ خۆشیە تەنها توزانم ترسا من ترسان بە قورآن بە جدیمە. بۆ خۆشیە چینە ناو گروپەکە قەسفی دەکەین بزانین کاک بە خۆشیە بە خۆشی قەسفی ئەکەین. Oh my God. بەرز لێک لێ بم. بە خۆشیە okay. بەڵێ هاوڕێن ئەوەش گروپەکەیە ئەو گروپەکەیە دەرێ کوڕی ئێستا کوڕی جاران بزانین کوڕی ئێستا چی دەڵێ دەرێ دەرێ ئەگەر منت خۆش دەوێت screen کە و پێویست کە پێویست tag م نەکەی حیساب نییە دەرێ کوڕی جاران دەرێ بەیانی سەعات 5 ئەڕۆم لای حەیوانەکانم فاتای ئامۆزام ئامۆزام ئەهێنم 15 منداڵیشی منداڵیشمان ئەبێ wow جوانە بەقوەت بوو. Wow. دەرێ کاتێک لە ناکاو دەکۆخی دەرێ ئیتر کاتی منیش هات ئەوەش کاتی مەژات لەناو گروپەکە بزانین چیت کێژات دەرێ پیاوەکان ئەوە پیاوەکان بەم شێوەیە ئا دەرێ منداڵەکان تەمەشاکە چەند شەقاوی هاویشتیا هەنی قادرمەچی ئەوە کردیا ڕەتدایە دەرێ خۆتا ناوێکی بۆ بدۆزنەوە لە ئەفسانە و شت دەرچووە ئێ دەنووسن ساروخ. ئێ ئەوە نووسیمەوە با ساروخ جەماع ساروخ هاشتاگ ساروخ. ئەی کە چیش بکەین لایکی پۆستەکان. Why you liking why بۆ لایکەکەی کاکە بۆ لایکەکەی گروپی ئێمە سادە ساد تێبگە ئەبێ بگریت. با لۆ خۆشی لایکی پۆستەکان بکەین لە بیرمان چ لایکی پۆستەکان بکەین ئێستاش لایکی پۆستەکان دەکەین هیوادارم مەبەست کینگ بەدڵی بێت کە reaction لەسەر ئەوەکەی دەکەین گروپ ئەوە گروپی 5 دۆلاریەکەی دەکەین. قورآن جەماعەت بەدڵمە بەس وەڵا لە دڵم دەدەی کاکە تۆ وەڵایم هەت کوشت وەڵا هەی بژی ئەوە قەسفە هیچی نەکردیە بەس دێ لایکی پۆستەکان دەکاتن تەواو نا نامێ لایکی نا نامێ لایکی ئەمەیان بگری بەستا مادە من حەزم لە لایک نییە خلاص قەسفی کرد وەڵا بژی. ئەو بۆ قادرە کاتێک مۆبایلەکەم لە دەست بەر دەبێتەوە بەڵام هیچی لێ نایەت شێوەی من ئالاڤیو چی کردیا با لایکەچی وەی بکەین لایکەچی ئەو ئیمۆجیەکە دڵەکەی ئەوە کردیا ها وەستە کێر دامەنێ ئا مۆبایلەکەی کو لە باوەش کرد ئەمەش ئەو لایکەمان کرد دەرێ very nice جەمیل با گەڵبەکەی بکەین. دەوە دەبخۆ دەی خۆشە ئاوها لا ئێمە دەکەیت ئاه بابە و گولی بەردەداتەوە دەویشی کردیتەوە وەڵای با پێکەنینەکەی بنێرین یەک دەقیقە پێکەنینەکەی بنێرین ئەو لو لایک ناکە ئەو پێکەنینەکە بەقوەت بوو چۆن دێتە بەرچاو یعنی ئەتوو خۆ چۆن دێتە بەرچاو دەرێ هەناسەکەم گیانەکەم ڕوحەکەم گوڵەکەم قوربانت بم خۆشم دەوێی وەسفی جوانی تۆ پێ ئەکرێت زۆرم خۆش ئەوێی نازانم چۆن دەرت بڕم. کێهان هاوڕێیان لە comment لۆم بنووسن ئا. جەماعەت ئەبێ ئەوە بخوێنیەوە یەکەم جار ئینجا ئەوە لایکی ناردووە. ئەو هەموو قسەیەت کردەوە بەس لایکێکی ناردووە، حسابی کیچی بۆ نەکردی، حسابی کەرێکی بۆ کردی، ئەوە خۆت دێتە بەرچاو. ئاواییە یعنی خۆت بە کەری بێتە پێش چاو کە ئەوە بکە ئەویش لایک بنێری. لە خۆ لایکیم پۆستەکانی کرد. منش خۆم بە کەر دێتە پێش چاو کە گروپم دانا. گەورەی کەینگا کالۆ ڕەوەستالۆ دایک و باش کردیتەوە. واو استغفر الله برو چم چم کرد چم کردیتەوە بالادم بالادم و زاڵ زیێتیە بەس بەکرا سندان. بژی وەڵا بژی. دەرێ ئەکتەری ئەوسا دەرێ من ناکوژم چونکە چێژ لە ئازارت ئازارەکانت ئەبینم ئەکتەری ئەنی ئەکتەری ئەوسا ئەوسا ئەکتەری ئێستا دەرێ من بۆ یەک ساڵ ژن ئەهێنم ئەگەر گونجاوین درێژ ئەکەینەوە گونجاوین درێژ ئەکەینەوە. جوان ئەوەش جوانە. ناو گروپی 5 دۆلار گروپی کاک مەبەست. هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت. ئەگەر ڤیدیۆکەت بەدڵ بوو لایکی ڤیدیۆکەمان بۆ بکە و subscribe ی کەناڵەکەش لە بیر مەکە ئەگەر بینەرێکی تازەی. خواتان لەگەڵ. بای. بای. ئەو لێرە ئەوەی تیا نییە پێکەنین و دڵەکە یەقی نامەش وەکو تۆ لایکی دەکەین بەستە subscribe شکین دەما subscribe شکەنەوەش نای کەناڵەکەی هۆگر هەولێریە گە حەزەکەم ڕۆ بیبینن بەتە 43 subscribe شێ ماشەڵا جوانە بژی دەست خۆش کاکەوەگر جوان بوو بەس ئەو جارە جارە ما حەزمان لە لایکی شتانە نییە حەزمان لە گریان ئەومان دەگریان ئێستا مش گریان بژی باسینە دواتر. کاردانەوە بە گروپی 5 دۆلار ئەوتم سەیرەکەم ینی جەماعەت ئەبێ درگمینگێ تێداوی لەم ڤیدیۆ. سپێکەم بە ڤیدیۆکە پێش هیچی شتەش بکەم دەرێم وەرن join ی دیسکۆرد گروپی 5 دلاری مەبەستی. تا ئێستا ئاڕ داوەتە چەند کەست؟ هەفتە باشە. هیبۆ چیە؟ بۆچی تا ئێستا بە هیچ کچێک ڕاز نەبێت؟ چونکە هیچ کامیان وەک تۆ باش نەبوونە. خۆشمەوێت. 18. کاتێک شتێک لە ئۆنلاین دەکڕم. شەوی مەرحەلەکانی زاکۆ دەبیندرێ لە کافتریا. خۆتان بێتاون هەیە. شێوەی مەرحەلە یەکەکانی زانکۆ چۆن دەبیندرێ لە کافتریا؟ ستۆری خانەیە کۆ شاخێک لە پشتەکانێکە لە شاخەکە دێتە خۆی پردێکی بچووک کۆ دارسێکتەوە. کاتێ مامۆستا هونەر دەیگوێ ئەڵە هەرێک ڕسم کێشێت. کێ Oh my God، الحمدلله. سای کێ سای لایت گەڵاتە شاکەین. Wait. Everyone else, including PewDiePie. He's like, what the fuck is going on? You guys smashed it. That's a guy. Why are you gay? Who says I'm gay? You are gay. Yeah, gay. ده طبعا من ابو فيديو قلم فيديو تقعد يا والله ما قرعه خوبي وقالوا. صوتی پێ دەچی بەس پێکەنی هەندێک ناسکترە. چێ پۆستەکردم؟ ما نا پێکەنینەکەی تۆ لە کێسای دەچێت چونکە تۆ فانی کێسای کاکتار گەیمینگ. بەست ریاکتی سادی لۆ دانم جەماعەت بە یەکەم جار ساد بووین. من الحمدلله. باشی خوێن و متمانە بە خۆم چمەوە تاقینەوە پرسیاری یەکەم ڕوم. مەبەستکینگ لایت. نا شەڕەکە دەستی پێکردن. دەوزان جوابی دامەوە. بەخوای لە باش ناچێ و هەڕەشەیە جەماعەت. تەواو فەوتام. چی بکەم بە کۆتا مۆمی ڕۆژەکەم بکوژێنمەوە. بەیانی مردوم. ئا. ئەوەش گروپەکەمانە و گروپی منە زان چ تەکنەلۆژیا ئەوە هیچ نییە ڕیکلام دوای داوە. ئەی بابا کێرەکی دانێ کەیر. okay جەماعەت چەند کەس حەزی لێم reaction بۆ گروپەکەی ئەو بکەم؟ ئەگە حەزتان لێ پێم بڵێن لە comment یاخود لایکی ڤیدیۆکە بکە تا ئیتر لایکی ڤیدیۆکە خۆم حسابی دەکەم. 5 دۆلاریش نوێیان دەدەمێ شتەکانیان جوان بوو بژین و ئی خۆشم دەلەدا طبعا. ئەمن نوێم درایە خۆشت ینی reaction ە بۆ گروپی تریش کردو کا بە سەیریکەم. جەماعەت ڕالف کەم کرد دنیای کۆمیدی لە دەی هەشتی دەدەمێ وە لە عین بەسە ئەوە نییە rating ی من یعنی برێ تا ئەم گوتم هەشتا هەشتا لەوانێ لە کنە فرشکە دەبیتن. بەڕای منی دنیا کۆمیدی گروپێکی باشە بەجدی گروپی تریش هەبوون حەزم کرد خۆم reaction یان بۆ بکەم باشە ینی بۆ گروپەکانیان بەڵام خۆیان وایان کرد بۆیان نەکەم ینی بەتەما بوو چکە هەم هاوشێوەی گروپەکەی من بوو کە میمیان دادەنا ئیتر کە خۆیان وایان کرد نیانەوێ ئیتر ترتەوە دەستخۆشیان دەکەم کە هەن و دەستخۆشی لە دنیان کۆمیدی دەکەم تاکو ئێستا کێشەی لەگەی هیچ گروپێ نەبووە تایبەتی 5 دلار ئێستا خۆش بە گروپێکیشی کۆنیشە و بژی کێک در gaming بۆ ئەوەی کە نۆ لە دەدەینێ منەوەی بۆ یەکەم جار لایکی ڤیدیۆیەک دەکەم و قەینا با subscribe شت بکەم بەڵام بەبێ زەنگۆلە چونکە هیچ عاجزم دەکەی ڤیدیۆکانت. چاوتان لێ بێت هاوڕا. ئەوە جەماعە ڤیدیۆش تری کردەوە part ی. پێتان گەیشتینەوە لە ڤیدیۆیەکی نوێ. وەسە جەماعە لایکە ڕەزای دەبم. کوڕێ دەرە کوڕ دایکە ئیتر تەواو من ئێوە بەجێ دەهێڵم دەچم بۆ خاریج خاریج خاریج. دەرێ wow بەڕاستی جەوێکی خۆشە با مۆبایلەکەم دەربهێنم سێڵفیەک بگرم چاوەکانم لایکێک لایکێک لایکە لایکی کرد. okay لایکت کەمش لایک دەکەم بژی. دەست خۆش subscribe شم کردووی. جەماعەت هاتینە کۆتای ڤیدیۆکەی وادەرم ڤیدیۆکەتان بەدڵ بێت و تا ڤیدیۆکی تر لایکی ڤیدیۆکە بکە کە ڤیدیۆکەت بەدڵ بوو. ئیتر من زۆر ناڵێم لایک کە وەکو هەنێ YouTuber بڵێم پێشەوەی دەست بە ڤیدیۆکە بکەین هیوادارم لایکت بیر نەچێ چونکە بە لایکردنی ڤیدیۆکەمان ئێمە زیاتر بەردەوام دەبین. من ئەو شتە ناڵێم خۆت مێشکتی ئەزانی کە ڤیدیۆکەکەمان حەز لێیە لایک کە و تا ئەرەوەندە تا تا ڤیدیۆکە تا کاتێکی تر لە channel ی مەبەستکین خواتان لەگەڵ و هەر شاد بن. وەستە عەفو شکان دووبارە یەکەم خواتان لەگەڵ.